خۆی بەڕای من یەکەم کەلەکە بووی ئەو هەموو کێشەیە کە 16 ساڵە لە عێراقدا حکوومەتەکانی عێراق هیچ خزمەتێکی خەڵکی عێراقیان نەکردووە. ئەنیسا بڕۆ جەنابت بچیتە بەغدا، هەموو شارەکانی عێراق وەکو زبڵدانە، نایانتوانی تەنانەت جادەکان بۆ یاخ بکەنەوە. یعنی دوای حکوومەتی سەدام جادەکان بۆ یاخیش نەکراوەتەوە، یعنی هەموو شتەکان کەلەکە بووە. ئەمە ڕەنگە خاڵی یەکەم بێ. خاڵی دووهام، ئێستا ڕۆژانە لە عێراقدا 5 ملیۆن بەرمیل نەوت دەفرۆشرێ. ئەم 5 ملیۆن بەرمیل نەوتە خزمەتگوزاری پێنەکەی، شتێکی پێنەکەی بۆ کێ ئەڕوا؟ مەسەلە ئەمانە یەکێکە لەوانە. یەکێتر مەسەلەی سیاسیە. ڕەنگە کاتی خۆی سونە لە عێراقدا هەوڵیدا لە ڕێگەی هێزێکی وەکو داعاشەوە بتوانێت حیسەی خۆی وەرگرێ، و ئەوە بۆ هەرێمی دروست کرد و نازانم دەوڵەی ئیسلامی دروست کرد و ئەمانەی دروست کرد. ڕەنگە ئەمەش نەوعەکەی گۆڕابێ بۆ نەوعێکی تر، یعنی ئەوە شێوەکەی گۆڕابێ. جاران کە خۆپیشاندانە بوو یان و یاوە موختەدای سەدرێ یا فلانە یا فلانە، ئەمە کەس دیار نییە کێ مزارەکە ئەکا. بەڵام بەتاکید مزارەی ئێستا، خۆپیشاندانی ئێستا منەزەمتر و بەرنامەدارتر و ڕێکوپێکترە. جاران ملیۆنی خەڵکە چووە سەر جادە، چونە ناوت لە پەرلەمان، لە پەرلەمانیانەدا دام و دەستگاکانیانە گرت، حکوومەت ناترسا. ئیسا حکوومەت هەر سێ سەرۆکایەت یەکێشی و بە هەموو حیزبەکانیشەوە زۆر ئەترسن لەو مزارەی کە ئیستا هەیە. ئەمە پەیوەند لە چی مزارەکە ئەترسن؟ لە چی خۆپشارەکە ئەترسن؟ پێدوانیە دەستی وڵاتی کێ خلیبی تێدا بێت؟ لە ڕێکوپێکی مزارەکە ئەترسن. ئەم مزارەیە مەسەلا نانیان بۆ ئەبن، لە مەطعەمێک نانی بۆ ئەبا، مەسەلا ئەڕوات دکتۆر خۆ بەخشە چێ بۆ لایەن تەدایوێنەکە و ئاویان بۆ ئەبان، خەڵک شتیان بۆ ئەبات. ینی زۆر من گوێم لێکێک بووتی من 17 ڕۆژە لێرم لەو بینایە دانیشتوم. ئەم 17 ڕۆژە کرێکارم. ئەگەر ئەمە ئەگەر ڕۆژانەکەی نەدێتە باوەڕ ناکەم لەوێ بێ بە ئاسانی. واتە پارەیەکی زۆر سەرفەکرێ بۆیان ئەو کاریان نەکرێت. پشتیان پارەیە سەرفەکەگە هەم. من پێم وایە ئەمریکا ئاگای لێیەتی خاڵی یەکەم، دووهام سعودیە پارەی داوە، ئەمارات کۆی داگای لێیەتی، ئوردون ئاگای لێیەتی، هەموو ئەوانە سوونەکانی ئەگەیان لێیەتی. ئەو خۆپیشاندانانە زۆر بە منەزەمی هاتووە. خاڵی یەکەم دشی ئێرانە، چونکە هاتن ڕسمی ئیمام خومەینی و خامنەییان لە بەغدا و لە شوێنەکان دڕی، دوایی ڕسمی مەرجەعێت و سید عەلی سیستانیان لە شوێنێکی مقەدەسی وەکو نەجەف دڕی. هیچ ڕسمی سیستانی لە نەجەف بدڕیت، یعنی ئەمە خۆی بۆ خۆی لە مەذهبی شیعەش بیدڕێنێ، ئەمەش خۆی بۆ خۆی خراپە. و هاتن مخەڕی زیاتر لە 70-80 حیزبی ئیسلامی عێراقیان سوتاند لە هەموو حیزبەکانی عێراقی، لە موختەدای سەدر، لە دکتۆر عەلاوی، لە حەکیم، لە هەموویان فەزیلێکی، هەموویان لە مخەڕەکانی سوتاندن. واتە ئەم ئیتیجایە دژی ئێرانە، دژی مەرجەعێتە، دژی حیزبی ئیسلامیەکانە. ئەم ئیتیجایە کاتووە هەتا قوتان زان موختەدای سەدر کاتێک لە ئێرانەوە گەڕایەوە چۆن ناو مزارەکە، ئەویش هەچەن فێڵی کرد لە خەڵکەکە، هات بە تیارەیەکی تایبەت دابەسی و بە سیارێکی ئاخر مۆدیچی و بۆ ماڵ و بە سیارێکی کۆنەوە هات بۆ ناو مزارەکە. خەڵک لەمە پیانزانی بێ دەریان کرد لە ناو مزارەکە و قسەیان پێوت. واتە